خۆشەویستان و بینەرانی تەلەفیزیۆنی پەروەردەیی زۆر زۆر خۆشحاڵین کە لە بەرنامەیەکی ترا پێتان ئەگەینەوە بۆ پێشکەشکردنی تەوەرێکی نوێ. بەڕێزان ئەم جارە بابەتێکمان دەستنیشان کردو و قسەی لەسەر دەکەین کە زۆر هەستیارە و لە کۆمەڵگەیە ڕەنگە کەسانێک گرنگی زۆری پێبەن بەڵام بەلای ڕەنگە هەنێک خەڵکی ترەوانێ ئەم بابەتە لەبیر چووبێتەوە یان بەلایەنەوە گرنگ نەبێ لە ڕوویەکی تریشەوە پێیان وابێ تەنها خواڵ خەڵەتاندنە و هۆکارێکە بۆی کە ئێمە مافمان بخورێ نەوەکو ئەوەی کە مافەکانمان لە ڕێگەیەوە بەدەست بهێنین. ئەویش بریتیە لە بابەتی هاوکاریکردن. ئایا تا چەند هاوکاریکردن لە نێوان ئەندامانی کۆمەڵگەیا ماوە؟ گرنگیەکانی چیە؟ ئێمە چۆن بتوانین بە باشی هاوکاری بەرامبەریان بەرامبەرمان بکەین و ئەو دەستکانە دەستکەوتانە چیە کە بەهۆیەوە بەدەستی ئەهێنین؟ ئێمە لەم بەرنامەیە سەرتا پێشەوەی بچینە ناوەڕۆکی قسەکانمانەوە ڕاپۆرتێک ئەبینین و دواتر یەینەوە لاتان. فەرموو. چەند گیانی هاوکاری لە ناو خەڵکا ماوە؟ بێگومان کۆمەڵێک کاریگەری هەیە کە ئێستاکێ لەگەڵ ساڵانی پێشووە ئەتوانین بڵێین ئەو گیانی هاوکارییە لەژێر کۆمەڵێک کاریگەریا لەوانەیە کەم بووبێتەوە بەڵام باشە تا ئێستاکێش کە ئەبینین ئەو کەمپینانەی کە ئەگرێ ئەکرێت بۆ کۆکردنەوەی هاوکاری و یارمەتی بۆ ئاوارەکان بۆ ئەوانە خەڵکی بە گیانێکی زۆر لە خۆ بردوویەوە ئامادەن و ئەو کارانە ئەکەن و تەنانەت پێشمەرگە خۆبەخشیشمان هەیە لە شوێنانە کەوا بەرهەڵستی ئەکەن لە خاکی کوردستان ئەمانەشمان هەیە و هەروەها لە بوارەکانی تریشا خەڵکمان هەیە لەخوا بەزیاد بێ بەو شێوەیەش دا نەبەزیوە، بەڵێ دابەزیوە بەڵام بەو شێوە بەرچاوە نییە. ئامادەی بێ بەرامبەر هاوکاری خەڵک بکەی؟ من خۆم لە ڕێکخراوی گەشەپێدانی پەروەردەی کۆمەڵایەتی هەر ئەسڵەن وەکو خۆبەخشێک لە ڕێکخراوێکی خۆبەخشانە ئیشم کردووە و چەندین سیمینار و سەفەری ئەم شار و ئەو شاریشم کردووە بۆ ئەنجامدانی سیمینار و ئەو شتانە لەو بوارەیە هەر خۆبەخشانە و بەبێ بەرامبەر. کێن ئەو کەسانەی لە کاتی تەنگانەیا پشتیان پێ بەستی؟ وەڵاهی زیاتر ئێمە پشت بە ئەو کەسانە ئەبەستین کەوا نزیکن لێمانەوە و بەتایبەت خەڵکانی پەروەردەکار ئەتوانین پشتیان پێ بەستین ئێمە چونکو لە بوارێکی خۆمانە وەکو پەروەردە ئەو پەروەردەکارانەمان کۆمەڵی خەڵکمان هەیە کە ئیستاکیش بۆ نمونە ئەیڵێم سەرپەرشتیارمان هەیە خانەنشین بووە هاتووەتەوە ئیستاکی خۆبەخشانە سەرپەرشتی کۆمەڵی قوتابخانەمان بۆ ئەکا بە بێ بەرامبەر. چەند گیانی هاوکاری لە ناو خەڵکا ماوە؟ سەرەتا مرۆڤ خۆی کۆمەڵێک هەست و شعوری جوانە، دیارە هاوکاریش هەر لە مناڵیەوە تیاتا دروست ئەبێ و هەیە، بەڵام تا چەند ئێمە ئیشی بۆ بکەین گەورەکان مناڵ فێری هاوکاری کەین چونکە بەڕاستی هەموو وڵاتێک پێویستی بە خۆبەخشی و هاوکاری هەیە بۆی لە ڕێی ئەوەوە مناڵ بتوانێ ئیتر وردە وردە پایەکانی خۆی و جێگاکانی خۆی بدۆزێتەوە ناو کۆمەڵگایە دیارە ئێمە دوای دوو ساڵ سێ ساڵ قەیران بەهایەکی جوان هاتۆتە ناو خەڵکەوە کە خەڵکێکی زۆر ئەبینم خۆبەخشن لە خەستەخانەکان ئەچی خۆبەخش زۆر زۆرە یەعنی لە جامیعەکان زۆربەی تەلەبەکان حەزیان لە گیانی خۆبەخشییە کە ئەوە مایەی خۆشحاڵیە بۆ وڵاتەکەمان کە ئەمڕۆ خەڵکێک گەنجانێک هەن بەم شێوەیە خۆبەخشن. بەڵێ ئێمە ئەبێ خوێندکارەکانمان فێرکەین کە گیانی خۆبەخشیان هەبێ کە گیانی هاوکاریان هەبێ بۆ یەکتر ئەقەل لە هەر ناو یەکترا بتوانن هاوکاری یەکتر بکەن هاوکاری خوێندنگاکانیان بکەن بۆ ئەوەی کە پیس نەبێت چونکە خۆتان ئەزانن چەند ساڵێکە دامەزراندن نییە خەڵک تەعین نابێ لەبەر ئەوە ئەگەر گیانی هاوکاری ناو خوێندکارەکانە و مامۆستاکانیش بە سەرپەرشتی مامۆستاکان بکرێ بەڕاستی وڵاتێکی ئایندە باش چاوەڕێمانەکا لەبەرئەوەی کە بەڕاستی چەند ساڵێک بوو گیانی هاوکاری خۆبەخشی نەمابوو بەڵام من ئێستا دووبارە ئەیڵێمەوە گیانی خۆبەخشی دوای ئەم سێ ساڵ قەیرانە زۆر زیاتر بووە لە ساڵانی کە بەهیوای ئەوەی کە بتوانین وڵاتەکەمان لەم قەیرانە گیانی هاوکاری خۆبەخشی فێری خوێندکارەکانمان بکەین. ئامادەیت بێ بەرامبەر هاوکاری خەڵک بکەی؟ کردوشمە و هەمیشەش ئەیکەم. ئێستا حالیەن ئێمە وەکو ئیدارە هیچ موخەسەساتێک و خۆشتان ئەزانن معاشەکەشمان زۆر کەمە، بەڵام لە ڕۆژێک لە ڕۆژان لە هاوکاری خوێندکار و دەوروبەرەکەم نەوەستاوم. تا چەند گیانی هاوکاری لە ناو خەڵکا ماوە؟ گیانی هاوکاری لە ناو خەڵکا زۆر نەماوە، هەنێ کەس وا تێئەگەن کە هاوکاری کردن لە ناو تاکەکانا بە بەبێ بەرامبەر ناکرێت، پێویستە هەموو شتێک لەم جیهانە بەرامبەرێکی هەبێت، بەڵام هەنێ کەسیش باشیش هەر ماوە، کەسی باش هەر ئەمێنێت لە هەموو شوێنێکا، بەس زۆربەی کۆمەڵگەی خۆمان وەکو ڕۆژئاوایەکان بیرەکەنەوانێ کە ئەڵێن هاوکاری کردنی خەڵکی نەماوە. خۆ ئامادەی بێ بەرامبەر هاوکاری خەڵک بکەی؟ بەڵێ ئامادەم بێ بەرامبەر هاوکاری هەموو کەسێ بکەم، خوای گەورە توانایەکی پێ بەخشیوین بۆ ئەوەی بتوانین هاوکاری کەسەکانی بەرامبەرمان بکەین بۆچی هاوکاریان نەکەی لەوانەیە ئێمەش پێویستمان بە کەسێک بێت ڕۆژێ دواتر هاوکاری ئێمە بکا. کێن ئەو کەسانەی کە لە کاتی تەنگانەیا پشتیان پێ بەستی؟ خێزانەکەم، دایکم، باوکم، هاوڕێکانم، تەواو. تا چەند گیانی هاوکاری لە ناو خەڵکا ماوە؟ ماوە تا ڕادەیەک ماوە بەڵام ئەگەر تۆش پێت خۆش بێ گیانی هاوکاری بکەیت ئەوا توانی بیکەیت لە نێوان خۆمانا یان لە ناو هاوڕێکانتا یان لە ناو خێزانا بە ڕادەیەکی باش ئەگەر تۆ بتەوێ پێت خۆش بێ گیانی هاوکاری بکەیت ئەوا توانی بیکەیت ئەگەر خۆت بتوانی. ئامادەی بێ بەرامبەر هاوکاری خەڵک بکەی؟ بەڵێ ئەتوانی بیکەیت ئەگەر بۆ نمونە توانات هەبێ ئەگەر تواناشت نەبێت توانی بە شتێکی تر بیکەیت یان هاوڕێ یارمەتی هاوڕێکانت بیت یان خێزانەکەت ئاوا. ئەو کەسانە کێن کە لە کاتی تەنگانەیا پشتیان پێ بەستی؟ دایکت یان باوکت یان خوشک و براکانت بە تایبەتی توانی هاوڕێکانیشت پشتیان پێ بەستی گەر سیقەت پێیان هەبێت. تا چەند گیانی هاوکاری لە ناو خەڵکا ماوە؟ ماوە، گیانی هاوکاری ئاکارێکی جوانە ئەگەر لە ناو هەموومانا هەبێت کەسەکان هاوکاری یەکتر ئەکەن بەڵام پێویستی بە بەرامبەر هەیە. خۆ ئامادەی بی بەرامبەر هاوکاری خەڵک بکەی؟ بەڵێ ئامادەم. ئەو کەسانە کێن کە لە کاتی تەنگانەیا پشتیان پێ بەستی؟ ئەو کەسانەن کە نزیکن لە تۆ، خێزانەکەی خۆ و هاوڕێکانت. تازە هیچ کارێکی کردوە بێ بەرامبەر وەکو خۆبەخش کار بکەیت خۆبەخش شتێ بکەیت؟ بەڵێ زۆر کاری وام کردوە بۆنمونە کاتێک یەکێک ئەبینی لەسەر ڕێگا پێویستی بە هاوکاری تۆیە توانی یارمەتی بەیت. تا چەند گیانی هاوکاری و یارمەتی لەناو خەڵکا ماوە؟ تا ڕادەیەک لەم سەردەمە گیانی هاوکاری تەنها هەنێک کەس ماوە کە ئەم گیانی هاوکاری بکا بەرامبەر خەڵک ئەمەش ئەو کەسانەن کە گیانی هاوکاریان تیا ماوە بەڵام هەنێ کەس لەبەر دەستکەوت ئەیکا ئەم هاوکاریە کە بەرامبەر هەنێ کەس ئەیکا پێ بۆ وەرگرتنی دەستکەوتێک نەک بۆ ئەوەی کە یارمەتی بات و بە چاوێکی بە چاوێکی کەوە بیکات بەڵام ئەمە هەر نەماوە لێستایە بۆ نموونە کە لەم کاتە هەروەها بێ پشت بم بۆ ئەمەش پێویستە یەکێک هاندەرە بێ وەکو خێزان و هاوڕێکانێ لە قوتابخانە و هەروەها ئامادەی بێ بەرامبەر هاوکاری خەڵک بی؟ بەڵێ بێ بەرامبەر بەڵێ. تا ئێستا هیچ کارێکی خۆبەخشیو کردووە؟ بەڵێ بۆ نموونە لەم کاتەیا کە کەرکوک ئاوای لێ بەسەر هاو لەم کاتەی ئاوا کەرکوک ئاوای لێ بەسەر هاو ئێمە بە هەموومانەوە بە هەموو عایلەکەمانەوە توانیمان بەشێک لە پێداویستیەکەیان کەم بکەینەوانێ و هەنێ شتی سەرەکیمان بۆ بردن پێداویستی سەرەکی. لە کاتی تەنگانەیا پشت بە کێ بەستی؟ هاوڕێ و خێزانەکەم. بەڵێ بەڕێزان لە دوای ئەوەی کە ڕاپۆرتەکە بینەری بوون ئێمە ئەچینە ناوەڕۆکی بابەتەکەمانەوە کەیش بریتە لە هاوکاریکردن ئایا لە پێشتریشا باسمان کرد هاوکاریکردن چییە خەڵکی بۆ بەلای و کوتیشمان کەسانێکوانێ زۆ زۆر گرنگە تەنانەت ئاینەکان و ئەو فەیلەسوف و زانانی کە لە کۆمەڵگەیا ژیاون و یاخود لە کۆمەڵگەکانە لە سەردەمێکا بوونیان هەبووە قسەیان لەسەر ئەم بابەتە کردو پیان وایە مانەوەی کۆمەڵگەکان بە هێندەی ئەوەی کە هاوکاری لە نێوان خەڵکانی ئەو کۆمەڵگەیە هەیە پەیوەستە سەرتا قسە لەسەر واکەین بزانین هاوکاریکردن چی هاوکاریکردن بریتە لەوەی کە من یارمەتی بەرامبەرەکەمەیەم سوودێکی پێ پێ ئەبەخشم بە مەبەستی گەیشتن بە ئامانجێکی دیاریکراو. هاوکاری کردن لە بەرامبەر مقابلە نییە یعنی من چاوەڕێ لە بەرامبەر ناکەم بۆی کە شتێکم پێشکەش کات و ئەویش هاوکاریم بکاتەوانێ هەر ئەمەیە جیاوازی نێوان هاوکاریکردن لەگەڵ جۆرەکانی تری یارمەتیانە لە نێوان ئەوەی کە من پەیوەندی لەگەڵ بەرامبەر ئابەستم ئەو هاوکاریان ئەو یارمەتیانەی کە ئەو کەسە پێشکەشی منیە کات هاوکاریکردن جیاوازە لەوەش تایبەتمەندێکی زۆر تایبەت بەخۆی هەیە ئێمە ئەچینە ئەو شوانێک کە جیاوازی چییە و و چۆن من یعنی هاوکاری بەرامبەرەکانم کەم هاوکاریەکی ڕاستەقینە خۆشەویستان چەند سوڕێکمان هەیە لە هاوکاریکردن یاخود وێنەی هاوکاریکردنمان هەیە بۆ نمونە حکوومەت هاوکاری ئەندامەکانی کۆمەڵگە ئەکات بۆی کە ئەو کێشانەی کە هەیانە ڕزگار بن لێی هاوکاریکردن لە نێوان خێزانە لە نێوان دایک و باوک و ئەندامانی خێزان و خوشک و براکان لەگەڵ یەکترە هاوکاری پێشکەش یەکترەکەن هاوکاری لە نێوان ئەو کەسانەی کە لە قوتابخانەیەکان لە مامۆستاوە بۆ خوێندکار بۆ دەستەی ئیداری، ئەمەش پێوترێت هاوکاریکردن لە نێوان ئەم کەسانەیە. هاوکاریکردنی دراوسێک بۆ دراوسێکەی، کەسێک لە شوێنێکە بەرامبەرەکەی ناناسێت بەڵام ئەبینێت ئەپەڕێتەوانەیە. ناتوانێ با بڵێین کۆمەڵە پلیکان هەیە بیبڕێ دەستی ئەگرێت و هاوکاری ئەکات ئەمە پێوترێ هاوکاریکردن. خۆشەویستان هاوکاری لە دوو جۆریمان هەیە ئەگەر یانی وەکو لانی سەرەکی هاوکاریکردنێکمان هەیە پێوتری هاوکاریکردن لانی مادی من بە مادە دەستی بەرامبەرم ئەگرم بە تایبەت لە ڕووی لە ڕووی ئەوەی کە پێوترێ پێبەخشینی پارە بە بە مرۆڤەکانی چواردەورم من دەستیان ئەگرم هاوکاریانەکەم یارمەتیان ئەیەم هاوکاریکردنێکی ترمان هەیە پێوترێ هاوکاریکردنی لانی هاوکاریکردنی معنەوی یاخود واتایی بۆ نمونە کاتێک کە کێشەیەکی بێ من ئەچم بەلایە دراوسێیەکمە کەسێکی لەناو ئەم ماڵەیە کۆچی دوایی کردووە ئەچم بە دەنگیانەوە و لەگەڵیانە ئەڕۆم بۆ لەگەڵیان بۆ ناشتنی مردووەکە و لە ڕۆژانی پرسیار لەگەڵیان ناوەستم ئەمە پێوترێ هاوکاریکردنێکی مەعنەوی هەردووکیان گرنگە لە ڕوانگەی زانایانەوە هەرێکیان لە شوێنی خۆی و و بە جێگەی خۆی سوودیان هەیە بۆ ئێمە ئەمێ سەرەتا پێش ئەوە وەڵامی چەند گومانێک بدرێتەوانێ یاخود ئەو شتانی کە تێکەڵ بە هاوکاریکردن کرا و ڕەنگە جۆرێک لە ڕەشبینی لە لای خەڵکی دروست کردووە وای کردووە کە هاوکاری کەسەکانی چواردەوریان نەکەن بوەستن و بڵێن نا لەبەرەوەی من چەنە هاوکاریم کردوون بەڵام بەرامبەرەکەم هاوکاری من ناکاتەوە بەڵام ئەو یارمەتیم نایەتوانێ هاوکاری بکەم بەڵام ئەبێ دەستکەوتێک لە بەرامبەرا بەدەست بێنم بۆچی من هەر لە خۆموانێ یارمەتی بەم؟ ئەمە کۆمەڵی پرسیارن یەکەم خاڵ با قسە لەسەرەوە بکەین کە یەکێک لەو کێشانەی کە لەم بابەتە دروست بووە کەسانێکن چاوەڕێی مقابیل ئەکەن کە ئەوی چاکیان لەگەڵ بکاتەوانێ ئەمە یەکێک لە کێشەکان لەناو بابەتی هاوکاریکردنا نابێ من بە مقابل شتەکە بکەم و چاوەڕێ بکەم ئەویش هاوکاریم بکاتەوانێ تەنها لە پێناو خۆمایە لە پێناو لانی دەرونی خۆمایە نەک لە پێناو ئەوەی کە بەرامبەر ئەویش لە ڕۆژێک لە ڕۆژان هەمان چاکەم لەگەڵا بکاتەوانێ وەکو وتمان ڕەنگە کەسانێک هەیە چاکە لەگەڵ یەکترا بکەن و بە مقابل ئەمە ئەمە جیاوازە لەوە ئەمە جۆرێکی ترە لە پەیوەندی خاڵی دوم ئەوەیە کە ڕەنگە هەنێک جار کە کەسانێک نەتوانن وەکو پێویست هاوکاری یەکتر بکەن ئەوەیە کە چاوەڕێی بەردەوام بەرامبەرم هاوکاریم بکە و یارمەتیم بە و سوود بە من بگەیەنێ ئینجا لە خطوەی دووەمە منە چم هاوکاری ئەوە کەمەوانێ و دەستی ئەوە گرمە و یارمەتی پێشکەشەکەمەوانێ ئەمە یەکێکە لە کێشەکان بۆ مانایی کە هەمومان وەستاوین و چاوەڕێی یەکترین بەڵام کەسمان دەستپێشخەر نین لە دواتریشا ئەمە زیانە بۆ سەر هەموومان و بۆ سەر ئەوەی کە نەتوانرێت لە کۆمەڵگەیەکە یان لە نێوان کەسانێکە هاوکاری یەکتر بکرێ بە باشی. سێهەم خاڵ ئەوەیە کە ڕەنگە کەسانێک پرسیار بکەن بۆچی هاوکاری یەکتر بکەین لە پێناو چییە؟ ئەمە هەر کەسێک ڕەنگە ئەگەر پۆلێنی بکەی لە لە پێناو مەبەستێکە ڕەنگە کەسێک هەبێت لە ڕووی دینداریەوانەیە بیەوێت دەستی بەرامبەرەکانی بگرێت و لە چاڵێک هەڵیسێنێتەوانێ و یارمەتی بات، ئەمە لە ڕوانگە دیندارێکەیەوەیە بۆ مانای چاوەڕێی پاداشتێکی خوداییە ڕۆژێک لە دوای ئەوەی کە ئەم کەسە دونیا بەجێ ئەهێڵێ یان تەنانەت لە ناو دونیاشا بە گوێرەی دەقە ئاینیەکان کە پێمان ئەڵێ ئەو کەسانی هاوکاری یەکتر ئەکەن لە بەرامبەرا خوداش هاوکاریان ئەکاتەوە و و مرۆڤەکانی چواردەوریش وا لێ ئەکات کە هاوکاری ئەم کەسە بکەنەوە. ڕەنگە لە ڕوانگەی کەسانێکی ترەوانەیە پێیان وابێت ئەمان ئیلتیزاماتی ئاینیان وەکو پێویست نییە وەڵام بۆ ئەمەش ئەوەیە کە مەرج نییە هەموو جارێک هاوکاریکردنەکان تەنها لە پێناو ئەویا بێ من لە ڕوانگەیەکی ئاینیەوە هاوکاری بکەم بەڵکو ئەکرێت لە لە پێناو بەرژەوەندی ینی لانی ئاسوودەی خۆما بێ لە پێناو ئەوەیا بێ کە من بمەوێت دەروونی خۆم ئاسوودە بکەم لە پێناو مرۆڤایەتیا بێ ئەمانەش گرنگە ئەکرێ من بۆ بۆ خۆم نەژیم مرۆڤێکی خۆپەرست نەبم هەر بیرم لە لای بەرژەوەندەکانی خۆم نەبێ لە لە ئەو کەسانی کە هاوکاری مرۆڤەکانی چواردەوری خۆیان ئەکەن لە ڕووی دەرونیەوە زۆر زۆر ئاسوودەن ئەمەیە کە گرنگیکی زۆر زۆری هەیە بەلای ئەوانەوانەیە و ئەکرێ پرسیار لەو کەسانە بکەیت کە لە زۆر کاتە بەدەم مرۆڤەکانی چواردەوریانەوەن پرسیارم لێ بکەیت تۆ بۆچی هاوکاری خەڵکیەکەی نەتوانێت وەڵامێکی وات باتەوە چونکە لە ناخەوە ئەونە ئاسوودەیە ئەمە ئەمە کێشە بێ بەلایەوانێ کە تەرجمەی کا بۆ تۆ بە تۆی بگەێنێ و لە کۆی گشتێم خاڵانە ڕەنگە بگەینە چەند خاڵێکی تر گرنگیەکانی یاخۆی بڵین کاریگەریەکانی هاوکاریکردنی کەسەکانی چواردەو لەلایەن ئێمەوانێت چییە؟ ئێمە چی بەدەستێنین؟ جگە لە لایەنە ئاسوودەیەکەی کە باسمان کردووە مرۆڤایەتی هەمووی تاک تاکن لەگەڵ یەکتراژین. ئەوەی کە کۆی کردوونەتەوە، ئەوەی کە بەهێزی کردوون، بریتییە لە پەیوەندی ئەو خەڵکانە لەگەڵ یەکترا، بریتییە لە لایەنە کۆمەڵایەتیەکەیان، هاوکاریکردنی ئەم کەسانە بۆ یەکتر. ئەگەر چەنە لە شوێنێکە، لە دەزگایەکە یان لە ناو خێزانێکە هاوکاری بۆ نمونە هەبێ لە نێوان ژن و مێردەکەیا، ئەونە ئەم خێزانە خێزانێکی بەهێزە. ئەونە بە باشتر ئەتوانن پێداویستیەکانی خۆیان پڕ بکەنەوانێ و کێشەکانی خۆیان چارەسەر بکەن، چونکە ئەڵێ هێز لە یەکگرتنایە، هێز لە هاوکاریکردنی یەکترایە. ئەو مرۆڤانەی کە هاوکاری بەرامبەریان ئەکەن و یارمەتیان ئەیەن کەسانێکی خۆپەرست نین، تەنها بۆ خۆیان ناژین، مرۆڤێکن ویژدانێکی زیندوویان هەیە، خەڵکی خۆشیان ئەوێن دواجار، چونکە یعنی ئەگەر تۆ سەیر بکەی ئەو کەسێک کە مرۆڤێکی خۆپەرست و کە ئێمە پێ ئەڵێن ئەنانی، ئەنانیە لە کۆمەڵگەیە تاکێکی زۆر زۆر خۆشەویست نییە. زیادبوونی بابەتی ڕێز و خۆشەویستی و متمانەکردن بە یەکتری لە بەرنامەیەکەمان باسمان لە متمانە کرد چەنێک هاوکاری کردن لە خەڵکی لە نێوان یەکترا هەیبێت من هاوکاری بەرامبەرە بکەم کەم هێندەی ئەوە بەرامبەر ڕێز لەم نەگرێ خۆشەویستی خۆی بۆ من دەرەبڕێ متمانەم پێ ئەکات دواجاریش ئەمە ئەبێتە هۆی بەهێزبوونی پەیوەندی من لەگەڵ چواردەورا لە ڕووی ئاسوودەی لە ڕووی دەروونی و ئاسوودەیەوانێ ڕێژەیەکی باشتر لە ئاسوودەیم دەسەکەوێت کەمبوونەوەی پێداویستیەکان ئەگەر لە کۆمەڵگەیەکا دەوڵەمەنەکان هاوکاری هەژارەکان بکەن، ئەو کەسانەی بەهێزن هاوکاری ئەو کەسانە بکەن کە لاوازن، ئەو مرۆڤانە زۆر کەمە بنەوە کە پێویستیان هەیە. ئەو مرۆڤانە زۆر کەمترە بنەوانە کە کێشەیان هەیە. بۆیە لێرەیا ئەگەینەوەی کە چەنە گرنگە من هاوکاری مرۆڤی چواردەور و خەڵکانی چواردەوری خۆم بکەم. تەنها لە ڕوانگەی دەروونی و کۆمەڵایەتیەوە نییە ئەم بابەتە گرنگە بەڵکو لە ڕووی کەسێتیشەوانێ لە ڕووی ناخەوانێ من متمانەم بەخۆم زۆرترە بێ دەرکەوتووە بە گوێرەی توێژینەوەکان ئەو کۆمەڵگایانەی کە متمانەیان بەرزە یاخو با بڵین هاوکاریکردنی یەکتر لە ڕێگەی ئەو بابەتە کە پێوترێ متمانەکردن بە یەکتر پەیوەندیکردن بە ینی لەگەڵ یەکترا بەرزە ئەو کەسانە متمانەیان لە ناخی شەوانە زۆرترە بە خۆیان بەهێزترن بۆ چونکە شانازی بە خۆیەوە ئەکات خۆی بە خۆی ئەڵێ من توانیومە ئەونە خەڵک لە کێشە ڕزگار بکەم ئەونە کەسایەتی لە معاناتەکان دەربێنم کەواتە لە ڕووی دەرونی شەوم کەسە بەردەوام بەهێزە بێ هەست بە متمانەیەکی زۆتر بەخۆیەکات و شانازی بەخۆیەوە کات دواجار آخر خاڵ ئەوەیە کە ئەو کەسە دەستکەوتی زۆرتر لە ژیانی خۆیە ئەو کۆمەڵگەیە دەستکەوتی زۆرترە بەردەوام بەرەو پێشەچێت بۆ چونکە ینی بەردەوام ئەم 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 شخصانە ئەم کەسانە کەلێنەکان بۆ یەکتری پڕەکەنەوانێ ناهێڵن کەموکوڕی لە کۆمەڵگای دروست ببێت ئەبینێ هاوکارەکەی لە شوێنەکایە پێویستی بە هاوکاریە لە ڕووی کاتەوە هاوکاریە کات و ئەڵێ بڕۆ من لە شوێنی تۆ کارەکەم بۆ چەند کاتژمێرێک ئەمە وای کرد هەم شوێنەکەی بەتاڵ نەبێ هەم بەرامبەرەکەشی بتوانێت پێویستەکەی خۆی پڕکاتەوە کەواتە ئەم دەستگایە توانی ئیدامە بەخۆی با توانی خۆی بەرەو پێش بەرێ توانی لە ڕوانگەی دەرونی و کۆمەڵایەتیەوە بەهێز بێت و لە ڕووی ئینتاج و بەرەمێنانی شەوانێ بەدەم بەرهەمی خۆی زیاد کاتەوە کارەکانی خۆی بەرەو پێش بەرێ خۆشەویستان ئەو خاڵانی کە باسمان کرد لەم بەرنامەیە لە سەرتاوانەی پێناسی هاوکاریکردنمان کرد و دواتر ئەو کێشانەمان باس کرد کە لە کۆمەڵگەیەکە هەیە گرنگترین ئەو شتە ئەوە بووکە کەسانێک یا لە ڕوانگەی کۆمەڵە خەڵکەوانێ پێیان وایە ئەبێ من بەرامبەرم بەردەوام بە مقابیل چاکەم لەگەڵ بکات اینجا منیش بۆنە چاکەی لەگەڵەکەم وانێ ئەمە کێشەیەکە لە بابەتی هاوکاریکردە شتێکمان نییە بە ناوی ئەوەی کە من چاوەڕێ بەرامبەر بم و دواتریش کۆمەڵێک خاڵمان باس کرد گەشتنەوەی کە لە ڕوانگەی دەرونی کۆمەڵایەتی کەسی و بەرهەمهێنانی بەرهەمەوانە ئەو کەسە بۆ ناو ژیانی خۆی هاوکاریکردن سوود بە ئێمە ئەگەێنێ و گرنگێکی زۆری هەیە بۆ ژیانی هەر لایەکمان خۆشەویستان هیوادارین خۆی ئەو زانیاریانەی بەوێ بەڕێزمان گەیان جێگەی سوود و قازانجی ئێوە بووبێت ئەگەر کەمێکیش بووبێت توانی بێتمان کەلێنێک بەپی ئەو زانیارانەی کە گەیانمان لە ناو کۆمەڵگە و لە لای ئێوەی بەڕێز پڕکرایبێتەوانێ هەتاوەکو بەرنمەیەکی تر و یەکتربینەوەکی تر هەر شاد و سەرکەوتوو بن.